بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. زۆر باشە ئافرین بۆ تۆ چۆنن باشن دەرگەڵە زۆر خۆشە وایە زۆر ئێوە شانستان هەیە کە مناڵی دەرگەڵن وایە باشە چه حەز لە شارەکە تۆش حەزت لێ نییە ئەی تۆ باشە ئەی تۆ ئەی تۆ باشە ئەی تۆ پێم لە چێ شتێکمان پێشکەشەکە چیە زانی لە قەندیلی سەربەرزەوە ئەنی بە وەکو گۆرانیە توانی بۆمان بڵێ دێڵە لە قەندیلی سەربەرزەوە وەڵامت بوو دەنێرمەوە شەهید بوومان شانازیە هاوڕێ ڕەنگانت بینمەوە شەهید بوومان شانازیە هاوڕێ ڕەنگانت بینمەوە هێزی پێشمەریگە نابەزێ هەموو شۆڕش گێڕن ئەمڕۆ هێزی پێشمەرگە نابەزێ هەموو شۆڕش گێڕن ئەمڕۆ شەهید بوومان شانازیە دەکەم بوومان مەکەن ڕۆ ئافرین ئافرین بۆ تۆ دەبایە چی نوقڵەکەشتان بەمێ دەی یاڵە وەرە بە قوربانە بم وەرە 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 کورا و گۆرانێ زۆر خۆش بوو زۆر عاتیفی بوو خەری بووە گریام بۆ خوشکەکەش بەرە باشە برات هەیە ئەوە تەیە ئافرین ئافرین زۆر جوانی تۆ زۆر ئافرین ئەزانی چی تۆ ناو چی بوو گەشتیار باوەڕکە گۆڕێنەکە وە عاتیفی بوو خەری بوو دەستکەمە گریان باشە بگریامایە چی لێ کردم ئەمش لە تۆ گریا تۆش لۆ من نەگریایی اینجا منیش لۆ تۆ گریام اینجا جەماعەتیش لە هەمومان نەگریان